تەوەرەکانمان دەست پێ بکەین. تەوەر یەکەممان ئێمە هەمیشە ئەڵێن ئەو دامەزراوانەی کە لە هەرێمی کوردستان و لە شارەکانا هەیە خزمەتێکی زۆر باشیان کردووە بە هەموو چین و توێژەکان. هەندێک لە ڕێکخراوەکان بە تایبەتی کاریان کردووە بۆ منداڵان بۆ ئەوەی کە هەمیشە ئەڵێن کە منداڵان نەوەی داهاتووی ئەم کۆمەڵگایان بۆی بە شێوازێکی زۆر باش پەروەردە بکرێن و لە پاشاندا کۆمەڵگایەکی تەندروستمان هەبێت. هیوا فاوندەیشن وۆرکشۆپێکی هەبووە تایبەت بە منداڵان لە ئەنجامی ئەم وۆرکشۆپەدا لە دواییدا پێشانگایەکیان کردووەتەوە کە لە ئێستادا سەرقاڵی پێشانگاکەن. ئێمە پێمان خۆش بووە زانیاری وەربگرین لەسەر وۆرکشۆپەکە و لەسەر پێشانگاکەی کە تایبەت بووە بە منداڵان. هەر بۆیە میوانداری زۆر بەڕێز خاتوو ڕۆزە محەمەدمان کردووە وەکوو ڕێکخەری پڕۆژەی هیوا فاوندەیشن. سڵاوت لێ بێ خاتوو ڕۆزە، بەخێر بێیت. بەخێر بێی سەرچاومان. با سەرەتا لە وۆرکشۆپەکەوە دەست پێ بکەین دوای یەینە سەر پێشانگاکە. بەڵێ. با باسێک لە وۆرکشۆپەکە بکەین کە ئەنجامتان داوە. بەڵێ سەرەتا ئێمە بۆ ماوەی سێ مانگ وەرکشۆپێکمان لە ناو گەلەری ئێستادا بۆ منداڵان پێشکەش کرد کە وەرکشۆپەکانمان لەو ماوەی سێ مانگەدا سێ جۆری جیاوازی وەرکشۆپی لەخۆ گرتبوو کە لەلایەن سێ هونەرمەندی بەتوانای کوردەوانی پێشکەشەکران کە وەرکشۆپی یەکەمیان لەلایەن هونەرمەند فاتمەوە بوو کە لە وڵاتی هۆڵنداوە گەڕابووە نێو لەسەر تەکنیکی چۆن ماتریاڵی قوماش کۆلاج کە تەکنیکێکی جیاواز بوو کاری لەسەر بکرێ. وەرکشۆپی دووەممان لەلایەن هونەرمەند ئەیوب ڕەئوفەوانێ پێشکەش کرا کە لەسەر painting و ڕەنگکردن با بڵێم زیاتر کە چۆن مناڵان ئازادانەتر نیگار بکێشن و وەرکشۆپی سێهەممان کە توان بڵێم زۆر تایبەت بوو بە هۆکارەوەی کە کەمتر لەو چالاکیە بۆ منداڵان پێشکەشەکرێ ئەویش وەرکشۆپی سیرامیک بوو کە پرۆسەیەکی جیاوازە و پرۆسەیەکی درێژخایەنیشە لە هەمان کاتا بەڵام خۆشبەختانە ئێمە زۆر سەرکەوتوانە توانیمان زنجیرەیەک وۆرکشۆپی سیرامیکیش بۆ مناڵان پێشکەش بکەین. زۆر ڕاستە ڕۆزە خان حەزم کرد پرسیاری ئەوەت لێ بکەم هەموو پێشانگایەک هەموو پرۆژەیەک کە ئامانج و مەبەستی خۆی لە پشتەوە هەیە ئامانج و مەبەستی ئێوە لەم پرۆژەیە چییە؟ بەڵێ سەرەتا پێم خۆشە لەوێوە دەست پێ بکەم کە ئێمە بۆ ماوەی شەش ساڵ ئەبێت کە کار لەگەڵ گەلەری ئێستاکەین لە ناو کارگەی کلتورە کە کارگەی کولتوور کۆ خاوەنی کۆمەڵێک پڕۆژەی جوان و سەرکەوتووە و نموونەیەکی جوانە لە ناو شاری سلێمانییە. هاوکات گەلەری ئێستا کە ماوەی شەش ساڵە لەو کارگەی کولتوورا دامەزراوە و کار ئەکات، خاوەنی کۆمەڵێک پڕۆژەی زۆر سەرکەوتوو بوو و کۆمەڵێک ستانداردی جیاوازی نمایشکردنی کاری هونەری هێنایە پێشەوانێ و لە هەمان کاتدا گەلەری ئێستا یەکێکە لەو گەلەریانەی کە بە ماوەی درێژخایەن پێشانگاکانی ئەکاتەوە. لە هەمان کاتیشدا باوەڕی بە پڕۆگرامێکی پەروەردەیی بوو کە چۆن ئێمە تەنها کارەکانمان کە نمایش ئەکرێ بۆ هونەرمەندان تەنها بۆ چینێکی نوخبە نەبێ کە بتوانن بینەر بن چۆن ئەمە درێژخایەن و بیکەینە پرۆسەیەکی پەروەردەیی کە تێکەڵ بە چین و تێژەکانی جیاوازی کۆمەڵگا ببێ و لە ناویشیانە بێگومان کە منداڵانە و خوێندنگەکانە کە ئەمانە ئێمە توانین بڵێین زۆر شت بەسەر خۆمانا تێپەڕیوە پێی نەگەیشتوین کە ئەتوانین لە مناڵانەوە دەست پێ بکەین تاوەکو ئەمانە نمونەکەی داهاتووە بن کە ئەمە بە تەواوەتی پرۆگرامەکانی ئەم گەلەری ئێستا و کارگەی کولتوور یەکێ گرتەوە لەگەڵ بیر و باوەڕ و بنەماکانی هیوا فاوندەیشندا کە ئێمە ڕاستە لەسەر کۆمەڵێک کەتەگۆری جیاواز پرۆگرامی جیاوازدا ماوەی زیاتر لە دە ساڵە کارەکەین بەڵام یەکێک لەوانە پشتگیری کردن و کارکردنە لەسەر پرۆژەی هونەری و کولتوری و پەروەردەیی کە ئەم بەشە پەروەردەیەمان لە ناو گەلەری ئێستایا بینی کە بە تەواوەتییەکی گرتەوە لەگەڵ پلانەکانی ئێمەدا بۆیە خۆشحاڵانە بۆ ماوەی 6 ساڵ ئێمە پشتگیری بەشی گەلەریەکەمان کرد لە پێکهێنانی ستافێکی تایبەت بۆ گەلەریەکە واتە مە جیاواز لە سپۆنسەرکردنی گەلەریەکە. بۆ هەموو پێشانگایەک کە پەیوەندیمان بە خوێندنگە و ناوەندەکانی خوێندنەوە ئەکرد کە خوێندکارەکان بێنن بۆ سەردانی گەلەرێکە لەلایەن ستافەکەی ئێمەوە ڕێنوێنی ئەکران کە زانیاریان پێ ئەدرا چۆن هونەرمەندە کوردەکانی خۆمان بناسن و چۆن تەکنیکەکانیان بناسن و چۆن ئاگاداری مێژووی خۆیان بن لە سەرەتاوە ئێمە بەو شێوازە دەستمان پێ کرد کە خۆمان پەیوەندیمان بە شوێنەکانەوە کرد بەڵام خۆشبەختانە ئێستا گەیشتۆتە ئاستێک کە ستافی تایبەتمان هەیە بەردەوام پەیوەندی ئەکرێت و ئێمە کاتیان بۆ دائەنین بۆ سەردانیەکان کە ئەمە توان بڵێم نمونەیەکی سەرکەوتوو بوو کە ببینین ئەو ئەو باوەڕی هەمان بوو بۆ ئەم پرۆژێ و بۆ ئەم شوێنە نەتیجەکەی دەرکەوت. و بەشە پەروەردەیەکەی ئێمە کە زۆر باوەڕمان پێ بوو لە دوای ئەم شەش ساڵەوە کە بەڕاستی توانیمان بیکەینە واقعیەوە ببێ بە حەقیقی ئەویش ئەوە بوو کە زنجیرەیەک وۆرکشۆپەکە بکەین لە ڕێگەی ئەم وۆرکشۆپانەوە ئێمە مەبەستمان ئەوە نەبوو کە بمانێ بڵێین مناڵی هونەرمەند دروست بکەین ئامانجی ئێمە ئەوە نییە بڵێین ئەم مناڵانە چۆن فێری ڕەسمکردن بکەین بەم شێوازە بەڵکو ئامانجەکەی ئەوەیە کە. هونەر ڕێگایەکە یان وەسیلەیەکە بۆیە پشتگیری ئەکەین کە کار ئەکاتە سەر بیرکردنەوەی داهێنەرانە، کار ئەکاتە سەر ئەوەی چۆن دەروونییەن مرۆڤەکان ئازاد ببن و چۆن گەیاندنی پەیامە. گەیاندنی پەیامە و لە هەمووی گرنگتریش دۆزینەوەی خودی خۆتە، دۆزینەوەی identity و شوناسی خۆتە. زۆر ڕاستە. لە ڕێگەی ئەم پرۆگرامەوانێ کە توان هەوڵماندا بە لە ڕێگەی ئەم زنجیرە workshop انەوە ڕاستە بەشێکی ئەوە بوو کە ئێمە ئەزموونێکی جوان و جیاواز بە هەموو مناڵەکان بەخشین کە یەنە ئەو گەلەریەوانێ لە ڕێگای workshop ە جیاوازەکانەوانێ ئەزموونی تەکنیک، ماتریاڵ، کەرەستەی جیاواز بکەن و بەرکەوتنی ڕاستەوخۆیان لەگەڵ هونەرمەندەکانا هەبێ. بەڵام background ەکەی پشتی ئەم بیرۆکانە کە نەتیجەکەشیمان بینی کە بۆ دوای هەموو workshop ێکم گفتوگۆم لەگەڵ دایک و باوکەکانا کرد کە مناڵەکانیان ئەهێنا، بۆ منە چۆن متمانە بە خۆبوونیان زیاد بکا، بیرۆکەی داهێنەرانەیان زیاد بکا، چۆن ئارامترێک ببنەوانێ. زۆر مناڵمان هەبوو کە ها سەردانی گەلەرێکەیە کرد لە سەرەتاوانێ ئەترسا نەیئەوێرا کە گروپ و مناڵەکانی ترێ بینی کاری ناکرد بەڵام. قسەکەت بیر نەچێتەوە حەزم کرد لێ پرسیاری شتێکی لێکەم گەلەریەکە یاخود بڵێم پێشانگاکە بۆ کام تەمەنانی مناڵە چونکە لەم ڕۆژانی پێشوو لە یوتوب ڤیدیۆیەکم بینی باوکێک ژیانی مناڵەکەی بە چەند پارچە ڤیدیۆیەک داناوە لە سەرەتای تەمەنی ڕاکەر تەمەنێکی زۆر بچووکە پەیوەند تەسەور کەم هەر دوو ساڵیش نەبووە دوو ساڵ ئەو پەڕی هەر ئەوە نتوانێتی فڵچە بگرێت کارەکەی بۆ ئاسان کردووە ڕێگاکەی گرتووەتە بەر ئێستا مردۆتە مناڵەکە گەورە بۆ وێناکێش وێنەکانیش لەوە ناچێت هی تەمەنێکی زۆر زۆر مناڵ بێت ئێوە هیچ کام تەمەنەیە زیاتر؟ ئێمە کە workshop ەکانمان دەست پێ کرد بۆ بە پێی جۆری workshop ەکان ئەو ماتریاڵانەی تیا بەکار ئەها و ئەبوو بۆ تەمەنێکی دیاریکراو بێ ئەتوانم بڵێم کە لە تەمەنی سێ ساڵ چەند دانەیەکمان هەبوو بەڵام زۆرینەیان لە چوار ساڵ تاوەکو دە ساڵ بۆ منداڵەکانی بەشداریان کردووە تەنها workshop ی سیرامیکمان نەبێت کە لە پێنج ساڵەوە داوامان کرد بەشداری بکات کە هەموو ئەمانەش کە کاتێک کاری نمایشی ناو پێشانگاکە ئەبینی کە بینیت ناتوانین جیای بکەیتەوە کە مە کارێکی کەسێکی زۆ مناڵ یان تەمەنەکانیان تەمەنێکی جیاوازە لەبەرەوەی ئەو ژینگەی کە لە نێو workshop ەکانە بۆمان خوڵقاند بوون زۆر ئازاد بوون و ئەیانتوانی زۆر هەست بە باوەڕ بەخۆبوون و متمانە بەخۆبوونیە بکەن بۆی بەم جۆرە بوو یانی. دەستان خۆش بێ جا من لە درێژەی قسەکانتا ئاماژەم شتێکم بینی لەوەی کە ئاماژەت بەوە کرد پرۆژەکانتان هەندێکی هەبووە 6 ساڵ بەردەوام بووە ئەم workshop ە سێ مانگ بەردەوام بووە کەواتە ئەتوانین بڵێین لەوەی کە هیوا فاوەندەیشن پشتگیری و پاڵپشتی ئەو پرۆژانەش ئەکا لەوەی کە پرۆژەکان درێژخایەنن نەک پرۆژەی کورتخایەن بێت؟ بەڵێ ئێمە وەکو هیوا فاوەندەیشن زۆر باوەڕمان بەوەیە بۆ هەموو کار و پرۆژەکانمان کە بەدوای ئەوە نەبین نەتیجەیەکی ئەو دەقەیە پیشان بەین یان کە پرۆژەیەک کاری لەسەرەکەین با بڵێین پرۆژەیەکی کورتە هەفتەیەکە دوو هەفتە بەس تەنها ئەوە نێوتر تەواو ون ئەبێ بیر ئەچێتەوە زۆرترینی پرۆژەکانی ئێمە لە background ەوە ئیشی کردووە بۆ نمونە 6 ساڵ ئێمە پشتگیری گەلەری ئێستامان کردووە کە ئامانجەکەی ئەم workshop انە ئەم پرۆگرامە پەروەردەیە بووە و ئەم پێشانگایە بووە کە ئەتوان بڵێم یەکەم پێشانگای مناڵان بوو کە لە نێو گەلەری ئێستادا بۆ منداڵان نمایش کرا. بە هەمان شێوەش بۆ پرۆگرامەکانی تریشمان زۆر باوەڕمان بەوەیە کە پرۆژەیەک ئەکەین چاوەڕێی ئەوە نەکەین ئەبێ لەو دەقە و ساتەیە نەتیجەکەی دەربکەوێت چکە زۆربەی پرۆژە گەورە و گرنگەکان دوورمەودا لە ماوەیەکی دوورترا ئامانجەکەی دەرئەکەوێ وەکو پێشانگای لە دیدی منداڵانەوە کە پێم خۆشە ئاماژە بەوە بکەم کە لە ماوەی ئەم سێ مانگە ئێمە توانیمان 625 منداڵ بەشداری پێ بکەین. 625؟ بەڵێ 625 منداڵ. هەمووشیان کاریان هەبوو لە پێشانگاکەیا؟ 825 کاریان بەرهەم هێنا کە هەموو کارەکان نمایش کران. زۆرە پێی وابوو ژمارەیە زۆرە بۆ ژمارەکە زۆرە و منداڵ. کارەکانیش کەواتە جا بۆ هەر مناڵەوی وا هەبوو کە لە دوو سێ کارا بەشداری منداڵ هەبوو کردبێت. بەڵێ کە بەڵێ. داغڵ ئەبوو سەرەتا ترسی هەبوو کە نیگارێک کێشا بەڵام دوایی یەکسەر داوای کانڤاسێکی تریە کرد داوای ماتریاڵی تریە کرد. ئێمە ئازادی تەواومان بە منداڵەکان دابوو و پێمان خۆش بوو کە ئەو دەربڕینانەیان زۆر ئازادانە بکەن و لە هەمووی گرنگترەوە بوو کە ئێمە بەو مناڵانەی پیشان بین کە کارەکانی ئێوەش وەکو هونەرمەندە گەورەکان بە بەهایە وەک جێی گرنگی خۆیەتی بۆیە هەر لە ناو گەلەری ئێستا کە لە پاش ئێمە ماوەی workshop ەکانمان لە کاتێکا بوو کە ناو گەلەری ئێستا پێشانگای هونەری abstract ی تیا نمایشەکرا کە لەلایەن هونەرمەندارەوە کاری ڕێکخستن و بەڕێوەبردنی بۆ کرابوو بە بەشداری 49 هونەرمەندی کورد لە ناو و دەرەوەی کوردستاندا. بێگومان پێشتر مناڵەکان کارەکانی هونەرمەندەکانیان ئەبینی زۆر هان ئەدران زۆر دڵیان خۆشە بوو زۆربیان پرسیاری ئەوانە کرد ئێمەش ڕۆژێک ئەتوانین وەکو ئەو هونەرمەندانە کارێک لێ نمایش بکەین بۆ ئێمە بەڵێنمان پێدابوون کە دوای workshop ەکان کارەکانیان نمایش ئەکرێ و بە هەمان شێوە لە نێو گەلەری ئێستایا لەسەر ئاستی ستانداردێکی بەرز و بۆ مەودەیەکی درێژخایەن کارەکانیان بۆ نمایشەکەین و ڕۆژانە ستافێکی تایبەتی خۆمان لەوێ کە ئامادەیە بۆ پێشوازیکردن لە مناڵەکان لە خوێندنگەکان لە هەموو میوان و دایک و باوکان. زۆر ئەڵێ لە گەلەری ئێستا و شەش ساڵ پشتگیری گەلەری ئێستا، بۆچی گەلەری ئێستا بە تەنها؟ وەکو لەوێ ئاماژەم پێکرد یەکێ لە ئامانجەکانمان کە ئەوە بوو گەلەری ئێستا نمونەیەکی جیاواز و تایبەت بوو لە هەرێمی کوردستان و شاری سلێمانیدا کە بە ئاست و ستانداردێکی جیاواز کاری هونەری نمایش بکە واتە ئەتوانم بڵێم بەهایەکی گەورەتری بەخشی بە کاری هونەری لەوەی کە هونەرمەندان ماوەی چەندین مانگ جار هەیە ساڵ دوو ساڵ سێ ساڵ کار لەسەر project ێک ئەکەن لە تەنها ماوەی دوو بۆ سێ ڕۆژە نمایش ئەکرێت و خێرا کارەکان هەڵەگیرێتەوانێ و ناگا بە هەموو بینەرەکان یان تەنها نوخبەیەکی دیاریکراوە بینەری ئەو کارانەن بەڵام گەلەری ئێستا بە هۆکاری ئەو concept ە گرنگەی کە هەیبوو چۆن بەهایەکی بەرزتر لە سەر ئاستی نیشاندانی کارەکان و لەوەی کە چۆن collection ی کارەکان لەسەر concept ێکی دیاریکراو نمایش بکات و لەگەڵیا پرۆگرامە پەروەردەیەکەی بوو کە بۆ ئێمە زۆر گرنگ بوو بۆیە ئامانجەکانمان یەکێ گرتەوە کە هیوا فاوندەیشنیش ئامانجیەوەی کە هەمیشە کار لەسەر کات چۆن ستانداردێکی نوێ و کاری بە quality تر و بەرزتر بهێنێتە پێشەوە. زۆر باشە ئێوە زیاتر کارەکانتان لەگەڵ ناوەندەکانی خوێندنە لەبەرەوەی زیاتر ئامانجەکەتانەوەیە کە لە پەروەردەیا دەست پێ بکەن کەواتە ناوەندەکانی خوێندن تا چەند هاوکاری ئێوە ئەکەن و لە دوای ئەوەشا تا چەند ئەمە ئەبێت بە پاڵپشتێک بۆ خوێندکارەکان بە جیا لەوانەی کە هەندێکی هەیە کارێکی سەرەتاییان بێت کێن بۆ ئەوێ بەڵام زۆر منداڵیشمان هەیە هەر لە منداڵیەوە بەهرەیەکی تیایە بەهرەی هونەرکێشانی تیایە و ئەتوانێت تابلۆی زۆر جوان بکێشێت. بەڵێ ئێمە وەکو هیوا فاوندەیشن کە پشتگیری پرۆگرامە پەروەردەیەکان ئەکەین تەنها ئەم زنجیرە workshop ە یان ئەم پرۆگرامەی گەلەری ئێستا نەبووە لە ساڵانی ڕابردووە بە کۆمەڵێ پرۆگرامی زۆر جیاواز پشتگیری ناوەندەکانی خوێندنیان کردووە لەوەی کە وەرگێڕان و دروستکردنی کتێب بۆیان یاخود یەکێ لەوانی تکە لەگە زانکۆکانە کردومانە کتێبی هزراندنی هونەر بوو کە بە زمانی کوردی نەبوو کە کتێبێکی گرنگی فەلسەفی و هونەری بوو لەبەروی هیوا فاوندەیشنێکی لە کارەکانی کەیکە باوەڕی بە مافی پاراستنی هەیە بۆ منە هیچ بەرهەمێکمان تاوەکو ئێستا بە بێ وەرگرتنی license و لە دەستگای بەرهەمێنەر یان وەرگێڕەوە وەرنەگیراوە. بۆ منە کتێبمان وەرگرتووە کە پرۆسەیەکی درێژخایەن دو سێ ساڵ کاری لەسەر کراوە بەڵام خۆشبەختانە ئێستا مەنهەجە بەرنامەی خوێندنە لە ناو کۆلێجی هونەرا ئەخوێندرێ و کۆمەڵە پرۆگرامی تری جیاواز کە کردومانە بۆ منداڵ یان بۆ ناوەندەکانی خوێندن واتە پەروەردە لە دیدی ئێمەوە تەنها خوێندنیش نییە بۆیە کە workshop ەکانیش خۆی لەوەیە ئەبینێتەوانێ بۆیە کە کارەکان زۆر جیاواز بۆ بۆ منداڵەکان و کەواتە گە پرسیارێت لێ بکەم پلان و پرۆژەی نوێی هیوا فاوندەیشن چی ئەبێت؟ لە ئێستادا پرۆژێکتان هەیە لەم کاتەیە تازە؟ بەڵێ هیوا فاوندەیشن توان بڵێم ساڵانە کار لەسەر کۆمەڵێک پرۆگرامی دیاریکراوی خۆمان ئەکەین کە خۆی لە بوارەکانی ژینگە ڕاهێنان و کولتوور و پەروەردە و هونەرە ئەبینێتەوانێ و تایبەت بە بواری کولتوور و هونەرەکەی کە ئێمە پلانمان ئەوەیە کە نمایشی پێشانگای لە دیدی منداڵانەوە بۆ ماوەی مانگێک تاوەکو سێ شەش بەردەوام ئەبێ و لە پاش ئەوەش پلانەکەمان بەردەوام ئەبێ بە درێژە پێدانی زنجیرە workshop ێکی تر کە تاوەکو منداڵانی زیاتر و خوێندنگەی زیاتر و پرۆژەی جیاوازتر لە بواری پەروەردەی مناڵا بتوانین لەو ڕێگەوە پێشکەش بکەین. زۆر باشە ئەم پێشانگایەتان کردەوە و دەستان خۆش بێ. پلانتان نیە لەوەی کە ئەمجارە پێشانگایەک بکەنەوە کە چۆن بڵێی وەکو پێشبڕکێیەک وابێت بتوانن باشترینەکان هەڵبژێرن هەمیشە ئەو کارانەی کە پێشکەشەکرێت باشترینن لەبەرەوە پێشکەشەکرێت بەڵام لە نێوان کارەکانا پێشبڕکێیەک هەبێت. بەڵێ پەیوەند باوەشی لێ پرسین بۆ هەر بۆ مناڵ نەبێت زۆر گەورە ئەو داواکاریمان زۆر زۆر لەسەر چونکە بەڕاستی من زۆر خەڵکە ناسم حەزەکە کارەکانی دیکە بۆ گەورە زۆرە با ئێمە شوێنێکمان نەبێت کە تایبەت بێت بۆ مناڵان لەبەر مناڵەکانمان لە داهاتووە ئەبن بۆ گەورەی کە کارەکانیان دەرگایەک بۆ مناڵ ئەتوانی دەرگایەکیش بۆ گەورە ئەتوانی سوود خۆی سەوەڵامی هەردووکی ئێمەوەی لەوەی کە بۆچی بۆ گەورە ناتوانانی بۆ گەورەش پرۆگراممان هەبێ فاوندەیشنەکە کۆمەڵی پرۆژە پرۆگرامی زۆر جیاوازتری هەیە کە توانین بڵین لە خزمەت جیلی گەنجانایە و گەورەتر و هەموو تەمەن و ئاستەکان کە ئەتوان بەشداری بکەن ئەویش لە ڕێگای پرۆگرامە درێژخایەنەکانی ناوەندی ڕاهێنانی هیوا فاوندەیشنەوەیە کە بەردەوام زنجیرە workshop و چالاکی جیاوازی و سیمینارات ڕێک ئەخا بەڵام تایبەت بە بەشە هونەریەکە داواکارێکی بێگومان زۆر زۆرمان لەسەر بووە تەنانەت خودی دایک و باوکان کە هاتوو مناڵەکانیان هێناوە چاوەڕێیان کردووە حەزەکەین چالاکیی تر بکەن کە ئێمەش وەکو دایک و باوک بتوانین بەشداری تێدا بکەین بێگومان کرێکە شتێکە بیری لێ ئەکەین و ئێمەش پێمان خۆشە بەڵام دیوە پەروەردەیەکی کە بۆ ئێمە گرنگە تەنها هونەرەکە وەکو ئاماژەم پێیا خۆی نییە و ئەو background ی تریەتی کە ئێمە ئامانجمان لە منداڵانی و مناڵانی کوردا دروستی بکەین وەکو ئەوەی کە بڵێم بۆچی کە پێشبڕکێکە بەڵێ ڕاستێکی من بە هیچ جۆرەی لەگەڵ ئەو بیرۆکەیانی بکە خودی خۆم پلەجونەرم تەواو کردووە. مناڵان هەمووی لە ئاستێکان کە ناتوانیت مقاڕنەی هیچ کارێکێکیان بە کارێکی تریان بکەیت. هەموان بەهرەیەکی زۆر زۆر تایبەتیان هەیە، هەر هەمویان چیرۆکێکی جیاوازی خۆیان هەیە، هەمویان ئامانجێکیان هەیە لە کارەکانیان و بۆیە لەم پێشانگایشدا کە بەڕاستی بۆ ئێمە کارێکی زۆر زەحمەت بوو 825 کار بتوانین هەمووی ئامادە بکرێت چاپ بکرێت و دیزاین کرێت چۆن هەڵبواسرێ نمایشی بکەین بەڵام ئەو شتەمان کرد بۆچی تەنانەت یەک کارمان لە نێو کارەکانی تردا جیا نەکردۆتەوانێ چونکە هەموو مناڵەکان هەموو کارەکان وەکو یەک جوانە هەموان وەکو یەک سەرکەوتون هەموان وەکو یەک لە ئاستێکی بەرزدان کە من بە هیچ جۆرە هیچ کار لەگەڵ ئەویان نیم پێشبڕکێ لە نێو کاری منداڵا بکەین بە پێچەوانەوەی پشتگیری هەموان بکەین تاوەکو زیاتر هانیان بین و متمانەیان بە خۆیان زیاتر دەستان خۆش بێ بەردەوام بن لە کارەکانتان و هەمیشە چاوەڕێی کاری جوانتان لێ ئەکەین. زۆر سپاس بۆ ئێوەش دەست خۆش بۆ ئامادەبوونتان. دەستان خۆش بێ.